پێشمگانە بینی هەرمیمان شەڵە هەمی هەمووی ئەمەدە دوو سۆزەی نازانڵێم چی بەخوابرارامەگەر بەسەرلاشەکانداعش جاکە بێت وێرانە. ئێوارەی ڕۆژی دووشەمە لە مەراسیمێکی شایستەدا و بە ئەمەدەبوونی خانەوادە و کە سووکار و نوێنەرانی حکومی و حەزبی و ژمارێک لە فەرماندە و بەرپرسانی هێزی پێشمەرگە و ژمارێکی بەرچاو لە هەوڵاتیانی سنوورەکە لە مێنومەنی ئەنفال لە چەمچە ماڵ، لەی تەمینی شەید ئەحمد محەممەد شەرریف ناسرا و با ئەحمد چاوشین بەرز ڕاگیرە کە چل ڕۆژ لە مبەر لا شەڕی دش بە تاریکپەرستانی داعش لا سنووری قەزای خرممات و شەید بوو سەتای مەرای مەکە بە چەند ساتێک وەستان بۆ ڕێزگرتن لا یانی پاکی شەید ئەحمد و تەواوی شەیدانی کوردستان دەستی پێکرد پاشان لەلایەن ئامادەبوونەوە چل مۆم داگیر چندرا. ۆژ لەمە بەر لە شەی دشت بە داعش باوکم شەید بوویان بینیانێکی زوو هاو هەواڵم پێگەشت کە شەیدبوونی باوکم و کارساتێکی زۆر ناخۆش بوو ناخۆش و دتەزیم بوو باکم شانازییەکە بۆ یەمەی بەجشتو و شەیدێکی زۆر بەرز بەرز بووە باکوی بن یەکەم شید نیو ئاخێمی شەیدش نەبوو شەید ئەحمد محەممەد یەکێک بووە لەو پێشمەرگانەی بەشداری لە زۆربەی شەڕەکانی دشب بە تیرۆرسانی داعش کردووە لە سنوورەکانی جەللااو سعددیە و دوز و مەکتب خایددی شاریکەرکک و خۆنەویستانەت داکۆکی لە خاک و خەڵکی کوردستان کردووە. کاگ ئەحمد پێشمەرگکی بەوان بووە کاگەحمەد کوڕێکی خۆشەویسی ناو هاوڕێکانی بووە کادرێکی چاالک بووە. هەموو کاتێک لەوااجبەکانە کەم تەرخەم نبووە ئەندێکا لە شەکانە واجبی خۆی نەبوو لە ماڵەوە بە بێەوەی کاگداری بکەنەوە کاگەحمد گەشتوۆتە سەنگەرەکانی پێشمەرگەبوون و ونه هەل لە جەللولاوەتە ئەگاتە کەرکک کاگەحمد بە تەواوی واجیتیا بینی و با بێ ئەوەی کە شرکەیەک دوا بکەوێت. کاگەحمد پێشمەرگەیەکی قارەمە شەهید ئەحمد محەممەد ناسرا و بە ئەحمد چاوشین لە دایەک بووی ساڵی 1970 گووندی داڵاوە. کوردانی سەر بە ناحی ئاغجلەلەرە و لە بواریهدەی شەشی 2013 لە سنووری قەزای دووست لە شەڕی دژ بە تیرۆستانی داعش شەهید بووە و بووە بە شەشەم شەهیدی بنەماڵەکەیان بەڕی ئێوە یەکەم کەناڵن کە هاتوونەدا ئێرە دەستان خۆش بێ و شەماڵ ئەحمد کەناڵی ڕێگا قەزای چەمچەماڵ.